بۆیە ئێمە وەکو کۆمەڵی دادگەری بە ئەرکی سەرشانی خۆمانی دەزانین ئەم بارە لارە ڕاست کەینەوە. ئەم بارە لارە دەبێت ڕاست بکرێتەوە، ئەگەر نا هەرێمەکەمان بەراورد لەگەڵ ساڵانی پێشوو زۆر بێهێز و پێست بووە. دڵنیاتان دەکەمەوە بێهێز و پێستتر دەبێ. خەڵکینە، خەڵکی پشتدەر و بیتوێن و ناوچەکانی دەوروبەریان، ئێوە خەڵکیەکەن کە لە نێو ناوچەکانی دیکەی کوردستاندا بەوە ناسراون خەڵکێکی نەجیبن، خەڵکێکی میوان دۆستن، خەڵکێکی خانەدانن و خەڵکێکی ئازا و بوێرن. ئەوەندە بەسە کە ئەم شارەی ڕانیە ناوی لێندرا دەروازەی ڕاپەڕین، چوار قورنە ناوی لێندرا کلیلی دەروازەی ڕاپەڕین، لێرەوە چەخماخەی ڕاپەڕین دژی ڕژەمی بەعث 33 ساڵ 34 ساڵەوە پێشتەری هەڵدا. ئێوەی خەڵکی ئازا، خەڵکی خاوەن ڕەوشت، خەڵکی حەلاڵ خۆر جێی خۆیەتی ئاورد دەنەوە. ئەوانەی کە تا ئێستا دەنگی خۆیان خەسار کردووە، دەنگیان بە کەسانێک داوە کە بەلای کەمەوە 33 ساڵە ئەزموون دەکرێن. ئەزموون عەرەب دەڵێن من جرب المجرب حلت به الندامة، هەر کەسێک ئەزموون کراو ئەزموون کاتەوە پەشیمانی دەکێشێ. ڕوم لەوانەیە نەک لە خەڵکە موسڵمان و نوێشکەر و بەدینەکە کە هەر لەگەڵماندا هاوکار و پشتیوان بووە، ڕوم لە خەڵکەکەی دیکەیە. وریا بە خەڵک، دەنگ مەدە لایەنێک کە دەزانی جگە لە دزی و گەندەڵی و قۆرەخکاری و فەساد، جگە لە زوڵم و سەم و خۆسەپاندن، هیچی دیکەی لە هەکبەدا نییە.